بیان لکریکاران کردو بلینیان دوپات کرده و همیشه پارزری خاکی کردستان بن لقی کرکوچی سندیکای کریکارانی سنگرکانی برگریان بسر کرده و پشتیوانیان بو هیزکانی پیشمرگ در بری رنگان لسایی او هیزوا کرکوک آرامو سقامجیره بابونه روزی جهانی کریکاران و بپش جیری کردن و پلپشتی کردن یزکانی پیشمرگا لقی کرکوچی سندیکای کریکارانی کردستان سنگرکانی برگریان بسر کرده و جاواز لسالانی رابردو چالشکانیان انجام ده اما جایان بو اوش کرد سرکوتنکانی پیشمرگا آرامی اقراییان بخشی و تشارکو چی تر حالاتیان دل راوچه و مترسی تیرورستیانیان نماوا بابونه روزی یکی آیاروا که روزی کریکارانا هستاین روزه که من بخشی با هیزی پیشمرگا و کارو چالاکی کانی لقا کبان امرو هستاین بسردانی برکانی جنگو برا پیشمرگا کان لبرکانی جنگا و وکو کریکارانی کردستانیش پشتیوانی خومن دو پاتکنی و با یزکانی پیشمرگا امسال برای من دا ججنگا بگوازین و برای جنگ لگل با پیشمرگا کان من بیکوا او ججن پیروزی که ها با ایمه کراو او دیاری با ایمه هاتوا بیهنی پیشکشی بکنین بمبرا پیشمرگا نه لبن اوان شای سیده و زیاترن لیمه زیاتر پیوسی ام بم دیاری بو براسی اوی کوا پیشمرگا کردویتی زور زور لوا گورتر کوا ایمه بین با گوله که هم با سردانی یک بسری هم بکینوا برا پیشمرگا نگم پی خوشحالم که بم هد نهاتونی بولین زور سپاسیان کم چایان من سکم یک بکیه ئێمە دەستخۆشی وەکو جەژنی کرێکاران هاتووینە بۆلایەن سەردانیان ئەکەین زۆر پێخۆشحاڵین گشتمان ئێمە هیوای سەرکەوتن بۆ گشت پێشمەرگەی کوردستانە خوازین ئەفسەر و پێشمەرگەکانی وێ ڕای پیرۆزبایکردنیان لە کرێکارانی جیهان بە گشتی و کرێکارانی کەرکووک بەتایبەتی دووپاتیان کردەوە هەموو کات ئامادەن ببنە قەڵخان لەبەردەم پلان و پەلامارەکانی داعش تاچی دیانش کردەوە پشتگیریکردنیان لەلایەن چینی کرێکارانەوە سورتریان دەکات لە بەردەوامبوونیان لە شەڕی دژ بە تیرۆرستان چراتنی سندیکای کرێکارانی لقی کەرکووک دەکەم پیرۆزبایی جەژنی یەکی ئایار لە سەرجەم کرێکارانەکەم پشتگیری کرێکاران بۆ ئێمە ئەوە ئەگەیەنێکە زیاتر هانمانەدا لە سەنگەرەکانی پێشەوە بین زیاتر گیانی خۆمان بەخت کەین زیاتر شەونخۆنی بکەین پشتگیری مالیەکەن هاتنە سەدامان نەکردووە وەکە ئەوە یەکە سوکارەکەمان لە شوێنەکان خۆمان هاتنە دە بەلامان پیرۆزبایان لێ یەکەم تەمەمە هاوکاری بۆ پشتگیریەکە بۆ ئێمە زیاتر هەمانەدا لە سەنگەرەکانی پێشەوە خەبات بکەین پیرۆزبای لە سەرجەم کرێکارانی کوردستانەکەم بەتایبەتی ئێم شاری وڵاتی خۆمان ئەمانیش وەکو پشتگیریەکە هاتوون بۆلای ئێمە و پشتیوانی هێزەکانی پێشمەرگاکەن ئێمە بەوان نۆجوانین ئەوان پشتی ئێمەن کرێکاران چینێکی گرنگ و کاریگەری کۆمەلگان و ڕۆڵی بەرچاویان هەیە لە پێشخستن و بنیادنانی وڵات هێزەکانی پێشمەرگەش تەئکید دەکەنەوە کە پاڵپەشتیکردنی چینی کرێکاران بۆ ئەو هێزە سوورتریان دەکات لە بەرگریکردن و بەرخودان تای حاجی عەبدوڵا کەناڵی ئاسمانی کەرکووک